باری عراق کوبونو گفتوگو کرا لباری چونیتی دست پیکرنی کارکان من لگل کتلکانی دیکا به مبستی پیکنانی حکومتی نوی عراق فریاد رواندوزی نیانری یکیتی نشتیمانی کلستان لوف دی دانستانکاری کل بغدا رایگان امرو لناو قومان دالشاری بغدا کوبونو کارنامی کارکان من بسر همو اندا مکانی وفدک دا دابش کرا دواتر وفدی دانستانکاری کل بغدا لگسر کمار عراق دکتور فواد معصوم کوبو گفتگو من کرد لباری چونیتی دست پیکردنی کارکان من لگل کتل سیاسی کانی دیکا با مبستی پیکنانی حکومتی نوی عراق راشی گان گرانوی موچو بودجی هرمی کردستان یکی کل مرجا پیش وقت کان من چاودێرانی سیاسی دەست پێکردنی دانوسانەکان بۆ پێکهێنانی حکومەتی عێراق بە گرنگ دەزان و پێیان وایە هەوڵێکە بۆ دەربازبوونی عێراق لە قەیرانی ئەمنی و سیاسی هاوکات ڕاشی دەگەن پێویستە وەفدی دانوستانکاری کورد پێداگیری لە داخوازیەکانی گەلی کورد بکاتەوە و ڕێگە نەدەن سیناریۆکانی ڕابردوو دووبارە ببنەوە دەست پێکردنی دانوسانەکان بۆ پێکهێنانی حکومەتی نوێی عێراق بابڕای چاودێرانی سیاسی ئاماژەیەکی گرنگە و هەوڵێکە بۆ دەربازبوونی عێراق لە قەیرانە ئەمنی و سیاسیەکان بۆیە لە ئێستادا وا دەخوازێت لایانی کوردی ئەو هەنگاوانە بنێت کە دەبنە هۆی کردنەوەی گرێچۆرەکانی نێوان هەرێم و بەغدا لایەنە کوردستانەکانی کەرکووکیش بە پێویستی دەزانن وەفدی دانوستانکاری کورد پێداگری لە جێبەجێکردنی داخوازەکانی بکات و ڕێگە لە دووبارەبوونەوەی سناریۆکانی ڕابردوو بگرن بە پێچاوانەوە بەشداری حکومەتێک نەکەن گەر ئامادە نەبوو داواکارەکانیان جێبەجێ بکات دیاره اسمونی رابردی کرد لگل بغایا و دانستانانی که لرابردی و کردیتی و پابن نبونی بغدا با و بریار و وعدانی که دایویتی با کرد ابی ام قناغ قناغی چونی و قناغی چی استیاره و کرد یستا لموقعی قوت و تعامل لگل ام دانستان هاکات و حکمتی مرکزی یستا لو پری زعیفی های چی لبواری عسکری و چی لبواری سیاسیش و کرد عاملی چی بەهێزە بۆ پێکهێنانی حکومەت بەبێ کورد ئەم حکومەتە پێک نایەت بۆیە ئەبێ ئێمە جارێ یەکەم جار کێشەی زەوی و کێشەی ناو سەدابڕێنەرەوەکان چارەسەر بکرێت و ئەم ئەمری واقعی کە ئێستا هەیە تەسبیت بکرێت و جارێکی تر ڕێگە نەدرێ بەوەی کە لەمەز زیاتر کورد پاشەکشە بکات و مسئله بودجه و مسئله نوت و مسئله هزی پیشمرگه و امان هموی چاره سر بکرید و ام حکمت پیک نید حتی که ام چشانه چاره سر کرید هزه سیاسی کردکان که برگرن دعوه بشداری سیاسی لپروسی سیاسی عراق دابکن واده خوازه کلمه با دعوه کارکانی کور سقفی چی زمانی با دیاری بکرید و هروها نیوانگیری نیو دولتی بونیه به لگل وفده دانستان کارکان و لهموی گرنگتر حکومت عراقی لپیشوه پابند نبو به هیچ اتفاقیه که لوانه اتفاقیه هولیره بۆیە دەبێ وەفدی دانوستانکار داکۆچی لەوە بکات لە ماوەیەکی دیاری کراوە داواکاری سەرەکیەکانی کورد کە خاک و ناوچە جێناکۆکان و پێشمەرگە و غاز و نەوت و هەموو ئەو بابەتانەی کە موعلەقە لە نێوان ناوەند و هەرێمە بە زووترین کات جێبەجێ بکرێ و لە هەمووشی گرنگتر بوونی کەسی شارەزایە لەو وەفدە دانوستانکارە بۆ ئەوەی بە هیچ شێوەیە هیچ سەغرەیە بەسەر قیادەی سیاسی کوردیا تێناپەڕێت کو تجربەیەکی تالی هەبوو لە حکومەتە پێشەکانی کە دروست بوونە ئێمە پۆستی وزاری و سیادیشمان وەرگرت لە بەغا و مافەکانمان جێبەجێ نەکرا و خاڵ ڕیزبەندی خاڵ و تەڵقیعشمان کرد لە گەمالی کێ عەینەن جێبەجێ نەکرا کەواتە کورد ئەم جارە بۆ ئەوەی ئەو مافانە یاخود ئەو شتانەی کە بە حەقی خۆی ئەزانێ بۆ ئەوەی جێبەجێ کرێ دیارە پێویستی بە دوو شتە یاخود نێوەنگیرێکی نێودەوڵەتی هەبێ وەکو ئەمریکا سەرپەرشتی ئەم ڕێککەوتنە بکا کە ئەم حکومەتەی لەسەر دروست دەکرێ بۆ ئەوەی مافە ڕەواکانی کورد کە تیا چەسپی جێبەجێ بکرێ گەر جێبەجێ نەکرا ئەو لایەنەی کەوا ڕاحی ئەم ڕێکەوتنامەی بێتە جواب خاڵی دوەمش گەر ئەمە نەکرا دەکرێت کورد ئەو ڕێکەوتنامەی کە دەیکا لەگەڵ عەبادیان لەگەڵ لایەنەکانی کە بۆ دروستکردنی حکومەت پێویستە ئەو ڕێکەوتنامەی مەرجێکی تێبێ لە هەر کاتێکا کورد پاشەکشەی کرد لەو حکومەتە بەهۆی جێبەجێ نەکردنی داواکارەکانیەوە ئەو حکومەتە حکومەتێکی هەڵوەشاوە بێ و بەردەوام نەبێ لە سەرکارەکانی ئێستا کە وەفدی دانوستانکاری کورد بۆ گفتوگۆکردن دەربارەی پێکهێنانی حکومەتی نوێی عێراق و چۆنەتی بەشداریکردنی کورد لەو حکومەتە لە شاری بەغدایە کوردستانیان بە پێویستی دەزانن ئەو وەفدە سیاسەتێکی ژیرانە بگرێتە بەر و بە جۆرێک مامەڵە بکات لە بەرژەوەندیاندا بێت و ئەو دەرفەتانەش لەدەست نەدەن کە ئێستا هاتوونەتە ئاراوە هەڵکەوت عەزیز کەناڵی ئاسمانی کەرکووک سەرین جوبوری سەرۆکی ئەنجومەنی نوێنەرانی عێراق داوای کرد لێژنەیەکی لێکۆڵینەوە پێک بهێنرێت بە مەبەستی